ئێمە دەڵین ئەو کاتە جارێ نازانین نیە دەبێت جباتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان، بەڵام ڕێی شەخصی خۆمک و شۆڕش حاجی ئێمە دەزانین ئەم ریفراندۆمە مەشاکیل بۆ کوردستان دێنێتە پێشەوە. حەق نییە ئێمە خۆمان تووشی ئەو مەشاکیلانە بکەین، بەڵام ئەگەر ریفراندۆم بکرێ ئێمە و بزوتنەوەی گۆڕان ئێمە لەگەڵ ریفراندۆم و دەوڵەتی سەربەخۆی کوردستانیشی ئیتر ئەو کاتە بڕیاری خۆمان. ئێمە هەوڵ دەدەین ئەوە لە کاتی خۆی نەکرێت چونکە زەرەری زیاترە لە قازانج، بەڵام کە کرا ئێمە مۆکلبەکی دیکەمان ببین. ئەگەر ئەوە هەمی ئەگەرە، ئەگەر هەڵبژاردننی سەرۆکایەتی هەرێن بکرێت، ئەگەر بەو قانونی ئێستا بکرێت بەوەی خەڵک لە ناو خەڵک بێت، بێگومان ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان لەسەر کاندیدمان دەبیت، یاخود لەگەڵ هەندێک لایەنی سیاسی دیکە لەسەر کاندیدێک ئیتفاق دەکەین.